فستیڤالی فیلمی کوردی هامبورگ لە ئەڵمانیا دیارێکێکە لەو فستیڤالانەی کە ساڵانە بۆ بەشێک لە کورتە فیلم و هەروە فیلمی دۆکومنتاری و فیلم ئانیمەیشنەکان کە لەلایەن سینەماکاران و لەلایەن هونەرمەندانی کوردەوە بەرهەمەهێنرێن دیارە لە نێو فستیڤالێکا کۆکرێنەوە و دواتر هەم نمایشەکرێن و هەم کێوەرکێکرێ و بڕوارە 26 ئەم مانگا واتە دوو ڕۆژی ئایندا فستیڤالەکە دەست پێ بکات و بەشێک لەو فیلمانەی کە نێراون هەم نمایش بکرێن و هەم بتوانن کێوەرکێش بکەن. بڕیارە ڕۆژی 26 مانگا سیانزەیەمین فستیڤالی فیلمی کوردی هامبۆرگ لە ئەڵمانیا بە ناونیشانی ژن ئازادی دەست بە کار و چالاکیەکانی بکات و فستیڤالەکەش بە نمایشکردنی فیلمی دراوسی دەرهێنەری کوردی ڕۆژئاوا مانۆ خەلیل دەست پێ کات و لە ڕۆژانی فستیڤالدا 4 فیلم نمایشەکرێن کە 28 فیلم لە ژانرەکانی فیلمی دۆکومنتی و کورتە فیلم و ئەنیمەیشنیش لەخۆگرێ. دەمەک نز دەشەیت کرد.